دیاری کورساتەوە سڵاو لە بینەرە خۆشەویستەکانمان. نوێژ و ڕۆژووی هەموو لایەکتان قبوڵ بێت، هەمیشە تەندروست باش بن. دڵخۆشم کە ئەمشەویش ئەبمەوە میوانی ماڵەکانتان بەو هیوای کە میوانێکی ڕۆحسوکی ماڵەکانتان بم. ئێمە بە درێژایی مانگی ڕەمەزان و هەر سێ شەوی جەژن لەگەڵتانا بەردەوامەبین بە سپۆنسەری شێری شۆ مارکێتی سلیمانی، ڕۆتانا، جێرمان شۆ، بەرگ دروی یاقوت، بەلەنجە بوتیک. بەو هیوایەی کە ئەمشەویش تەواوی پەیوەندیەکان زۆرترین براوەی خەڵاتی تیابێ، ئامانجی ئێمەش تەنها ئەوەیە کە ئێوە دڵخۆش بن. وەک خۆتان شارەزان لە دەستپێک و سەرەتای بەرنامەیە ئێمە سەردانی خێزانێکی بەڕێزمان کردووە، دیاریەکەمان بەدەست گەیانوون کە بڕی ملوێنێک و 500,000 دینارە لەلایەن سەرمایەداری دیار بەڕێز مەریوانی حاجی جەمالەوە دابین کراوە، نمونەیان زۆر بێت. با پێکەوە ئێستا بینەری ئەو خێزانە خۆشەویستە بین. سڵاوتان لێبێت، ئێمە ئێستا لە بەرنامەی دیاری کورساتەوە سەردانی ئەم خێزانە خۆشەویستە ئەکەین، دیاریەکەیان بەدەست ئەگەیەنین کە بڕی ملیۆنێک و 500,000 دینارە لەلایەن سەرمایەداری دیار بەڕێز مەریوانی حاجی جەمالەوە دابین کراوە، نمونەیان زۆر بێ جێگەی شانازین بۆ ئێمە، ئێستا دیارەکە ئەگەیەنین بەدەستیان بەو هیوای کە سوودی لێ ببینن. خاتوون گیان باشی؟ زۆر سوپاس. ئەم دیاریە بۆ ئێوەیە بۆ هیوای سوودی لێ ببینن. بە ساغ بم دەستتان خۆش بێ و خوای گەورە لێتان قبوڵ کا و خوای گەورە دەستی ئەو سەرمایەدارەش خۆش کا و دەستی خۆش بێ و خوای گەورە لێی قبوڵ کا و خوای گەورە هەزار هەزار ئەونە بخاتەوە جێگای بۆی ئیشەڵا. زۆر سوپاس ئێوەش سوودی لێ ببینن. زۆر ئیحتاج بووم بۆی بە خوای گەورە چوار مانگە کرێ خانووم نەیاوە. تەندروست باش بن بەو هیوایەی کە بەشێک لە پێداویستەکانی خۆتانی پێ دابین کەن کە پێش جەژنە و کۆتایی مانگی ڕەمەزان نزیکە. زۆر سپاس. خوای گەورە ڕزقی با و دەستی ئێوەش خۆش بێ و دەستی کەناڵی کورساتیش خۆش بێ دەستان خۆش بێ یاخوا. هەروەکو بینیتان دیارەکەمان گەیان بەدەستیان نمونەی کەسایەتی دیار بەڕێز مەریوانی حاجی جەمال زۆر بێ هەر بەردەوام بێت. بەڵێ پێکەوە بینیمان دیارەکەمان بەدەست گەیانن بەو هیوای کە سوودی لێ ببینن هەمیشە دڵخۆش بن دیارەکانمان لە ناو بەرنامەیە بۆ پەیوەندیەکانی ئێوە کە براوەی خەڵاتە بن بڕی 50 دۆلارمان هەیە هەروەها ژەمەخوانێکی بەربانگ بۆ خێزانێکی سێ کەسی لە ڕۆتانە لەگەڵ پاکێجێک کە لەلایەن جێرمان شۆوە بۆمان دابین کراوە تۆ کە براوەی ئەو خەڵاتە بیت ئەچیتە ئەوێ بە پێی ئەو پاکێجەی بۆ دیاری کراوە تۆ پێداویستیەکانی خۆت دابینەکەی هەروەها پاکێجێکی ترمان هەیە لەلایەن شۆ مارکێتی سلیمانیەوە دابین کراوە بە هەمان شێوە ئەچیتە ئەوێ تەواوی پێداویستیەکانت بە پێی ئەو پاکێجەی بۆ دیاری کراوە پێداویستەکانت دابینەکەیت و سوودی لێ ئەبینیت جگە لەمانە دیاریە گەورەکەمان هەیە کە ئۆتۆمبێلەکەیە ئۆتۆمبێلێکی شێری ئاریزۆی شەشی 2022 ی سفر کیلۆمەترە کۆمپانیای شێری ئۆفەرێکی زۆر تایبەتی بۆ ئێوە ئامادە کردووە بە بۆنەی مانگی ڕەمەزانی پیرۆزەوە کە سەرجەم ئۆتۆمبێلەکان بە پێشەکی تەنها 7 ملیۆن دینارە تۆ ئەچیتە ئەوێ مامەڵەکان ڕاستەوخۆ لە ڕێگەی کۆمپانیاوە دەکرێت واتا پێویستی بە مامەڵەی بانکی نییە بۆ زانیاری زیاتر لەسەر ئۆتۆمبێلەکە پەیوەندی کە بە ژمارە تەلەفۆنی 63 11 ئێمە ئەچینە لای بڕگەی یەکەم بڕگەی ناسینەوەی وێنە، سێ وێنەیەتە سەر شاشە و دواتر من زانیاریت پێ ئەڵێم تۆ وێنە ڕاستەکە هەڵەبژێریت و ئاگادار بە 30 چرکە کاتت هەیە با بزانین لە یەکەم بڕگەیا و لە یەکەم پەیوەندی تەلەفونیا کێ ئەتوانێ وەڵامی دروستمان باتەوە سارامان لەگەڵایم کاتت باش؟ زۆر سوپاس تەندروستی چۆنە؟ یاخوا هەمیشە باش بی ئەگەر بتوانی زۆر سوپاس ئەگەر بتوانی دەنگی تەلەڤزیۆنەکەت کەم کەیتەوە و خۆشت کەمێک دەنگت بەرز کەیتەوە. چاوە خۆش بێت. سێ وێنەیەتە سەر شاشە تۆ ئێسای بینیت؟ بەڵێ. زۆر باشە من زانیاریت پێڵم تۆ وێنە دروستەکە و ناوەکەم پێ بڵێ ئامادەی دەست پێ بکەین؟ بەڵێ. با دەست پێ بکەین. لقێکە لە کۆمپانیای لاند ڕۆڤەر. کام لەم وێنانە لقێکە لە کۆمپانیای لاند ڕۆڤەر؟ با یەکەم بێت. ئەی. ناوەکەیم پێ بڵێ؟ جاگوار. تۆ ئەڵێی ئەی جاگوار. با بزانین وەڵامەکەت دروستە یاخود نا. دەست خۆش پیرۆزە وەڵامەکەت دروستە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە بڕی 50 دۆلارە بەو هیوای سوودی لێ ببینیت لە هەمان بڕگەیا ئەمێنینەوە بڕگەی ناسینەوەی وێنە ئاکاممان لەگەڵ ئەم کاتەت باش. ئەم کاتی تۆش باش. زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. ئێوەش پیرۆز بێت. زۆر سپاس شارەزای ئەم بڕگەی؟ وەڵای کەمێک. باشە ئێستا سێ وێنە لەسەر شاشەیە 30 چرکە کاتت هەیە تکایە ئاگاداری کاتەکەت بە دەست پێ بکەین. دەست پێ بکەین. فەرموو. بەپێی سەلای من ناکەن سەر شاشەکە وێنەکان. ئێستا وێنەکانێ تا من زانیاریەکەت پێڵم لە چیرۆکی تەمسیلی هەبوو نەبوودا ڕۆڵی ڕەجەب دەبینێت. کام لەم کەسایەتیانە ڕۆڵی ڕەجەب دەبینێت؟ هێشتا ناتە سەری. ئێستا یەت من زانیارەکەم پێ وتی تۆش وێنەکانە بینیت. باش. فەرموو. دەنگی تەلەفزیۆنەکەت کەم کەیتەوە بە ئەرک نەبێ. ئاگاداری کات بە کاتەکە تەواوە بێ. C C. ناویم پێ ئەڵێی بە ئەرک نەبێت؟ ناوی؟ بەڵێ. وەڵا بەس ناوەکەی نازانم یارمەتیمان بدەی. پێویستەکا تۆ ناوی هونەرمەندەکەم پێ بڵێی. ناتوانی سێ اختیارمان بەیتێ؟ هاوکاریتەکەم ئامادەی؟ بەڵێ. زۆر باشە. عەلی ئەحمەد. ئیبراهیم خورشید. سەعدون یونس. ئیبراهیم خورشید. بەڵێ سەعدون یونس. ئیبراهیم خورشید. نەخێر ئیبراهیم حەکیممان وت. ئیبراهیم حەکیم. بەڵێ. بەڵێ بەداخەوە وەڵامەکەت نەزانی هاوکاریمان کردی وەڵامە دروستەکە سەعدون یونسە بۆ هیوای کاتێکی تر پەیوەندیەکە وەربگریتەوە و بەخت یاوەرە بێ ئێمە بەردەوامەبین لەگەڵتانا لە بڕگەی ناسینەوەی وێنەیە شوانمان لەگەڵام کاتت باش. ئەم کاتەو باش بەڕێز. زۆر سپاس تەندروستی چۆنە؟ زۆر سپاس تۆ باشی؟ من باشم ئەگەر ئێوە باش بن. زۆر سپاس سپاس. لە بڕگەی ناسینەوەی وێنەیەین سێ وێنە لەسەر شاشەیە. ئەیبینیت؟ زۆر باشە من زانیارەکەت بۆ خوێنمەوە هەتاوەکو تۆ وێنەکان ئەبینیت. لە نیوەگۆی زەویدا دەژی واتە کام لەم گیاندارانە لە نیوەگۆی باشووردا دەژی ڕوونتر پێت بڵێم لە باشووردا دەژی. ئەی بەتریق. تۆ ئەڵێی ئەی؟ دڵنیای تەواو وەری بگرم؟ یارمەتی نییە؟ زۆر باشە کەواتە من یارمەتیت نایەم وەڵامەکەت وەرەگرم با بزانین وەڵامەکە دروستە یاخود نا دەست خۆش پیرۆزە وەڵامە دروستەکە پەنگوینە بەو هیوای کاتێکی تر بەخت یاوەر بێ خەڵاتەکەی تۆش پاکێجێکە لەلایەن شۆ مارکێتی سلێمانیەوە دابین کراوە ئەچیتە ئەوێ بازاڕی کردنی خۆتەکەی بەو هیوای کە سوود لە پاکێجەکەمان ببینیت بزانین کەی ترمان لەگەڵا بێ لەم بڕگەیەیە هێلین ئەم کاتەت باش؟ ئەم کاتە باش خاتوون. زۆر سپاس تەندروستی چۆنە؟ سپاس من باشم تۆ چۆنی؟ من باشم ئەگەر ئێوە باش بن. بژیت بەس هێلین نا هلنم لەگەڵە. کێم لەگەڵایە؟ هلن. ناوەکەت ڕوونتر بڵێ هلن؟ هلن. بەڵێ بەڵێ زۆر باشە ببوورە زۆر باشە خۆشحاڵین کە توانیتە پەیوەندەکە وەربگری. سپاس گیان خاتوون. زۆر سپاس دەست پێ بکەین وێنەکانە بینیت؟ نا هێشتا ناتێتە سەر سێ وێنەیەتە سەر شاشە من زانیاریت پێڵم دواتر تۆ پێم بڵێ وێنە دروستەکە و ناوەکەی کامەیە دەست پێ بکەین؟ بەختێکی باش بۆ تۆ. ساڵی 1963 لە بازاڕەکان بڵاو بووەوە. بۆ یەکەمین جار لە ساڵی 1963. بەڵێ؟ بەڵێ. با ئەختیاری B بێت پەنیری کیری بێ. تۆ ئەڵێی با B بێت. وەریەگرین وەڵامەکەت بزانین دروستە یاخود نا. با بزانین وەڵامەکە چییە؟ بەو هیوایی کە وەڵامەکە دروست بێ. بەداخەوە کاتەکەشت تەواو بوو وەڵامەکەشت دروست نەبوو وەڵامە دروستەکان نۆتێلایە بەو هیوای لە کاتێکی ترا بەخت یاوەرە بێ و ببیتە براوەی خەڵاتی بەرنامە لە کاتێکی تر و لە دەرفەتێکی ترا لە هەمان بڕگەین بڕگەی ناسینەوەی وێنە تکایە ئاگەدار بە لە وەرگرتنی پەیوەندیە تەلەفونەکانە دەنگی تەلەفزیۆنەکەت کەم کەرەوە بۆی لە ڕێگەی تەلەفونەکەوە گوێت لە من بێ وە سوود لە کاتەکە وەربگری کێمان لەگەڵایە؟ هێلینم کاتت باش؟ ئەلوام کاتت باش. زۆر سپاس تەندروستی چۆنە؟ سپاس الحمدلله. یاخوا هەمیشە باش بی. سێ وێنەیەتە سەر شاشە لە بڕگەی ناسینەوەی وێنەین. 30 چرکە کات هەیە بەختێکی باش بۆ تۆ دەست پێ بکەین؟ با دەست پێ بکەین. یەکەم خزمەتگوزاری ئۆتۆمبێلە کارا کرابێت. کام لەم وێنانە یەکەم خزمەتگوزاری ئۆتۆمبێلە کارا کرابێت؟ بەڵێ پشتێنی سەلامەتی. تۆ ئەڵێی پشتێنی سەلامەتی. تۆ شۆفێریە زانیت؟ نەوەڵا. نەخێر نایزانی زۆر باشە وەڵامەکەت وەرئەگرین بزانین دروستە یاخود نا کە بۆ یەکەمین خزمەتگوزاری ئۆتۆمبێلە کە کارا کرابێت بزانین کام لەم وێنانەیە کە یەکەمین خزمەتگوزاری بووە کارا کراوە بەداخەوە وەڵامەکەی تۆ دروست نەبوو وەڵامە دروستەکە ڕادیۆیە بەو هیوای کاتێکی تر بتوانی پەیوەندیە تەلەفونەکەت وەربگریتەوە و بەخت یاوەرە بێ لەم بڕگەیە ئەمێنینەوە بزانین کێی تر ئەتوانێ وەڵامی دروستمان باتەوە و ئاگادار بە 30 چرکە کاتێ هەیە لەگەڵ هەڵبژاردنی وێنەکە پێویستە کات تۆ ناوەکەشیمان پێ بڵێی تەنها هەڵبژاردنەکە بەس نییە بۆی کە وەڵامەکەت وەربگیرێ بەهارمان لەگەڵ ئەم کاتەت باش؟ ئەم کاتە باش. زۆر سپاس تەندروستی چۆنە؟ سپاس بۆ تۆ. یاخوا هەمیشە باش بی. یەکەم جارتە پەیوەندیەکە وەرەگری؟ بەڵێ. دڵخۆشم بەو هیوای بتوانی وەڵامێکی دروستمان بیتەوە. وێنەکانە بینیت؟ ئینشاءاللە. زۆر ئێستا وێنەکان نەهاتووە. ئێستا سێ وێنەیەت و من زانیاریت پێڵم. دەنگی تەلەڤزیۆنەکەت کەم کەیتەوە بە ئەرک نەبێت. زۆر باشە. دەست خۆش. دەستی تۆش خۆش بێ. پرسیارەکە و زانیاریەکەت پێڵم. بە هەڵبژاردەکە دەوترێت تانگۆ. کام لەم وێنانە بە هەڵبژاردەکە دەوترێت تانگۆ؟ تانگۆ؟ بەڵێ. ئەی. ئەی ناوەکەیمان پێ بڵێ کوێیە؟ بەڕازیل. سەی یاریەکەی شارەزاییت هەیە؟ نەوەڵڵا. سەی وێنەکە بکە. بەو هیوایەم کە شارەزاییت هەبێ وەڵامێکی دروستمان بیتەوە. بەداخەوە کاتەکەشت تەواو بوو. وەڵامە دروستەکە ئەرجنتینە. بەداخەوە نەیتوانی کە وەڵامە دروستەکەمان پێ بڵێ. هەروەها ئێستا من باسی ئۆتۆمبیلەکەتان بۆ ئەکەمەوە، ئاشناتان ئەکەمەوە بە ئۆتۆمبیلەکەمان کە براندی شێریە، جۆری ئاریزۆی شەشە، بزوێنەری یەک point پێنجی تۆربۆی چوار پستۆنە، هێزی ئەسپی بە توانای 147 هێزی ئەسپە. هەروەها بە دوو تایبەتمەندی جیاواز بەردەستە، lighty LED ە، cushion ی جلدە، بەسمەیە و توانای ئیشپێکردنی هەیە لە دوورەوە. شاشەی سەرەکی هەشت ئینجە، کامێرای دواوەی هەیە، دوو شێوازی لێخوڕینی هەیە بە eco sport. ئەچینە لای promo ی ئۆتۆمبێلەکە، هەروەها وچانێکی کورت وەرەگرین، چاوتان لەسەرمان لانەبەن و ئەگەڕێینەوە. بەرنامەی دیاری کورسات ئۆتۆمبێلێکی سفر کیلۆمەتر ئەکاتە دیاری بۆ بینەرەکانی. ئەگەر ئەتەوێت ببیتە خاوەنی ئۆتۆمبێلێکی شێری ئاریزۆی شەشی 2022، ئەوا تەنها یەک کورتەنامە بنێرە و چانسی خۆت تاقی بکەرەوە. ناردنی یەک کورتەنامە کە نرخەکەی تەنها 1000 دینارە، چانسی ئەوەت پێیات کە ببیتە براوەی ئۆتۆمبێلێکی سفر کیلۆمەتر. ئەگەر تۆ ئێستا کورتەنامەت ناردووە و ئەتەوێت ببیتە خاوەنی ئۆتۆمبێلێکی سفر کیلۆمەتر، چاوەڕوان بن لە سێهەم شەوی جەژندا تیروپشکی بۆ ئەکرێت. دووبارە سڵاوتان لێبێ، گەڕاینەوە لاتان لە بڕگەی دووەم، بڕگەی پرسیار و وەڵام. بزانین کێی تر کام لە پەیوەندیەکان لەم بڕگەیەشا بە هەمان شێوە ئەبێتە براوەی خەڵاتی بەرنامە. بەو هیوای زۆرترین پەیوەندی لەم بڕگەیەشا بتوانێ وەڵامی دروستمان باتەوە. شۆخانمان لەگەڵە ئەم کاتەت باش. ئەم کاتەت باش خاتون گیان. زۆر سپاس، تەندروستیت چۆنە؟ زۆر سپاس من باشم. یاخوا هەمیشە باش بی. بینەری بەرنامەکەمانیت؟ بەڵێ ئەروەڵا. کەواتە شارەزای بڕگەکەی. بەڵێ بەڵێ. با بزانین ئەتوانی وەڵامێکی دروستمان بەیتەوە؟ ئیشەڵا. فەرموو پرسیارەکەت بۆ ئەخوێنمەوە. هۆزی شکاک هۆزێکی گەورەیە نیشتەجێیە لە، باشووری کوردستان، خۆرهەڵاتی کوردستان، باکووری کوردستان. ئەگەر بێتە سەر شاشەکە. ئێستە یەت من بۆم خوێندیتەوە بۆی سوود لە کاتەکە وەربگری. هۆزی شکاک هۆزێکی گەورەیە نیشتەجێیە لە کوێ؟ باکووری کوردستان. تۆ ئەڵێی باکووری کوردستان. با وەری بگرین کاتەکەت لە تەواو بوونایە بزانین دروستە یاخود نا. بەداخەوە وەڵامەکە دروست نییە، وەڵامەکە خۆرهەڵاتی کوردستانە. زریانمان لەگەڵ ئەم کاتت باش؟ ئەم کاتە باش بەڕێ. زۆر سپاس، مانگی ڕەمەزانە پیرۆز بێت. لێوەش پیرۆز بێت. سپاس. زۆر سپاس. دەست پێ بکەین ئامادەی؟ بەڵێ فەرموو. بەختێکی باش بۆ تۆ. مایکل شوماخەر پاڵەوانی کام لەم یاریانەیە؟ گۆڵف، زۆرانبازی، پێشبڕکێی ئۆتۆمبێل. پێشبڕکێی ئۆتۆمبێل. شارەزاییت هەیە؟ بەڵێ. یانی پێشتر بینیوتە، ئەیناسی؟ بیستوومە بەڵێ. پاڵەوانی کام وڵاتە؟ ئەزانیت؟ وەڵایی نازانم بەس ئەوە نازانم پێشبڕکێی ئۆتۆمبێل. تۆڵەی پێشبڕکێی ئۆتۆمبێلە. ئەگەر هەڵە نەبم ئەڵمانیایە. بەڵێ تەواوە دروستە ئەڵمانیایە. دەست خۆش وەڵامەکەشت دروست بوو پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە پاکێجێکە لەلایەن جێرمان شۆ دابین کراوە ئەڕۆیتە ئەوێ پێداویستەکانی خۆت دابینەکەی بەپێی ئەو پاکێجەی بۆ تۆ دیاری کراوە هەمیشە دڵخۆش بی بەخت یاوەرێ بێ ئەمێنینەوە لەگەڵتانا لە بڕگەی پرسیار و وەڵامە. بزانین ئەم پەیوەندیەی دوای ئەمەش ئەتوانێ وەڵامی دروستمان باتەوە براوەی خەڵاتە بێ یاخود نا؟ ئەم بڕگەی پێویستە کا زانیاری گشتیت هەبێ و ئاگادار بە 30 چرکە کاتە هەیە سوود لە کاتەکە وەربگرە و هەڵبژاردنمان بۆ داناوی تۆ توانی سوود لە هەڵبژاردنەکان وەربگری و بزانین کێ ئەتوانێ وەڵامی دروستمان باتەوە لەم بڕگەیە. بڕگەی یەکەم پەیوەندی بە ناسینەوەی وێنە هەیە لەگەڵی کە زانیاری تێینێ وێنەش ئەبینی تۆ بەڵام لەم بڕگەیە هەڵبژاردنە هەیە پێویست دەکات تۆ شارەزاییت هەبێ و زانیاری گشتیت باش بێت تاوەکو بتوانی وەڵامێکی دروستمان بیتەوە لە کاتی وەرگرتنی پەیوەندەکە تکایە ئاگادار بە دەنگی تەلەفزیۆنەکەت کزکە و لە ڕێگەی تەلەفونەکە و گوێ لە پرسیارەکە بگرە کە من بۆتە خوێنمەوە ئەمە هاوکاریە بۆ تۆ بۆی کە سوود لە کاتەکەت وەربگریت و لەبەروی کە 30 چرکە کاتێ هەیە تا بتوانی وەڵامێکی دروستمان بیت و کاتەکەت تەواو نەبێت. بەو هیوایەی لە بەرنامەی ئەمشەویشماندا زۆرترین پەیوەندی ببێتە براوەی خەڵاتی بەرنامە، ئامانجی دیاری کورساتیش تەنها دڵخۆشکردنی ئێوەیە لە ڕێگەی خەڵاتەکانمانەوە و لە ڕێگەی پەیوەندیە تەلەفونەکانی ئێوە کەشێکی جوان لەناو بەرنامەیا دروست دەکەین بزانین لەم بڕگەیە کێمان لەگەڵا بێ و کێ ئەتوانێ وەڵامی دروستمان باتەوە. چاوەڕێی پەیوەندی تەلەفونەکانی ئێوەکەن ئەتوانن لە ڕێگەی ئەو دوو ژمارە تەلەفونەی کە لەسەر شاشەیە پەیوەندیەکانتان وەربگرن. سەعدیەمان لەگەڵە ئەم کاتەت باش. ئەم کاتەت باش خاتوون. زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. لە ئێوەش پیرۆز بێ لە بینەرەکانیشتان بەڕێزم. زۆر سپاس دەست پێ بکەین ئامادەی؟ ان شاء اللە بەڕێزم دەست پێ بکە. بەختێکی باش بۆ تۆ. مانای وشەی هەنیە چییە؟ پرچ، ناوچەوان، ئانیشک. یەک دەقە بەڕێزم نەهاتۆتە سەر شاشە. زۆر باشە من بۆم خوێندیتەوە. زانم بیستووتە ئەزانی ماناکەی چییە؟ ئاگاداری کات بە. ناوچەوان بەڕێزم. تۆ ئەڵێی ناوچەوان وەری ئەگرین بۆت بەو هیوای بەخت یاوەرێ بێ. تەواوە دەست خۆش پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە ژەمەخوانێکی بەربانگە بۆ خێزانێکی سێ کەسی لە ڕۆتانە هەمیشە کۆبوونەوەی خۆشیتان هەبێ دڵخۆش بن بەخت یاوەرێ بێ ڕەوێنمان لەگەڵە ئەم کاتەت باش. هەموو کاتێکت. تەندروستیت چۆنە؟ زۆر سوپاس مەمنونم. یاخوا هەمیشە باش بی بینەری بەرنامەکەمانیت؟ بەڵێ بەڵێ. زۆر باشە نێوانە لەگەڵ مۆسیقا و شارەزاییت لەگەڵ هونەرمەندان هەیە؟ تا ڕادەیەک. تا ڕادەیەک کەواتە پرسیارەکەمان پەیوەندی هەیە بۆ بزانم ئەتوانی وەڵامی دروستمان بیتەوە؟ بەڵێ ئیشەڵ. یەکەمین تیپی مۆسیقای شاری سلیمانی دامەزرا ناوی چی بوو؟ تیپی مۆسیقای مەولەوی، تیپی مۆسیقای سلیمانی، تیپی مۆسیقای نەقابە. تیپی مۆسیقای وابا بێتە سەر شاشە عەفوەن. فەرموو بۆم خوێندیتەوە سوود لە کاتەکەت وەربگرە. تیپی مۆسیقای مەولەوی. تۆ ئەڵێی تیپی مۆسیقای مەولەوی شارەزاییت هەیە؟ ئای بیستمە بیستوتە؟ زۆر باشە نازانی ساڵی چەند بوو کە دامەزرا؟ وەڵایی پەنجاکان بوو شتێ وا بوو تەسەورەکەم. ساڵی 1955 دامەزرا. دەست خۆش پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە بڕی 50 دۆلارە بەو هیوای کە هەمیشە دڵخۆش بی بەخت یاوەرێ بێ سوود لە خەڵاتەکە وەربگری لە بڕگەی پرسیار و وەڵامین. مەڕوانمان لەگەڵە ئەم کاتەت باش؟ ئەم کاتت باش خاتون باشی؟ من باشم ئێوە چۆنن؟ سپاس مەمنون الحمدللە. یاخوا هەمیشە باش بن. لە بڕگەی دووەمای بڕگەی پرسیار و وەڵام. بەڵێ. بزانم ئەتوانی وەڵامێکی دروستم بەیتەوە دەست پێ بکەین؟ ان شاء الله با دەست پێ بکەین. بەختێکی باش بۆ تۆ. ڕێگای هاملتۆن بە کام لەم ڕێگایانە دەوترێ؟ هەولێر کۆیە، دیانا حاجی ئۆمەران، هەولێر مەخمور. بیستوتە ناوی ئەم ڕێگایە؟ ئاگاداری کات بە. تکایە کاتت تەواوە بێت. ڕێگای هامڵتۆن. بەڵێ. بەداخەوە کاتەکەت تەواو بوو من پرسیارەکەم بۆ خوێندیتەوە نەتوانی وەڵامێکی دروستمان بیتەوە وەڵامە دروستەکەش دیانە حاجی ئۆمەرانە بۆ هیوای کاتێکی تر بتانی پەیوەندەکە وەربگریتەوە هەردیمان لەگەڵ ئەم کاتت باش. بژی سپاس ئەم کاتەی ئێوەش باش. زۆر سپاس تەندروستی چۆنە؟ بژی سپاس ئێوە باشن شکور. ئێمە باشین ئەگەر ئێوە باش بن. یاخوا هەر باش بن. بینەری بەرنامەکەمانیت؟ بەڵێ بەڵێ. کەواتە بڕگەکەمان شارەزایت. بەڵێ. لە ڕێگەی تەلەفونەکەوە گوێ لە پرسیارەکە بگرە کە من بۆتە خوێنمەوە 30 چرکە کاتە هەیە تکایە ئاگادار بە. چ ڕۆژێک بە ڕۆژی جیهانی پەنابەران دیاری کراوە؟ بیستی یەک، بیستی دوو، بیستی شەش. ئاگادار بە. بە ئەرک نەبێ ئەتوانیت بیخیتە سەر شاشە؟ ئێستەیەت تۆ پرسیارەکە بینی من بۆم خوێندیتەوە ئاگاداری کاتەکەت بە. تکایە ئاگادار بە چ ڕۆژێک بە ڕۆژی بەڵێ بیستی یەکە. تۆ ئەڵێی بیستی یەکە شارەزاییت هەیە؟ وەڵایی کەمێک. کەمێک شارەزاییت هەیە با بزانین وەڵامەکە دروستە بێ یاخود نا چاوەڕێکەین کاتت لە تەواو بوونایە بزانین وەڵامەکەت بەداخەوە وەڵامەکە دروست نەبوو وەڵامە دروستەکە بیستی شەشە بەو هیوای لە کاتێکی ترا پەیوەندەکەت بۆ وەربگیرێتەوە سۆرانمان لەگەڵایم کاتت باش. ئەم کاتە باش دادە گیان. زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. زۆر سپاس بەڕێزی لێوەش. بینەری بەرنامەکەمانیت؟ بەڵێ. شارەزای بڕگەکەی؟ بەڵێ. زۆر باشە ئێستا من دەست پێکەم پرسیارەکەت بۆ خوێنمەوە تۆش دواتر وەڵامێکی دروستم بەرەوە. شەوی دەیجوور واتای چییە؟ درێژترین شەوی ساڵ، تاریکترین شەوی ساڵ، کورتترین شەوی ساڵ. ناتم سەر شاشە شەوی چی؟ شەوی دەیجوور. بیستووتە لە شیعر و گۆرانیەکانا ئەو وشەیە؟ بەڵێ. کەواتە بزانم ماناکەی چییە؟ تاریکی. تۆ ئەڵێی تاریکترین شەوی ساڵ. باشە وەری بگرین. دەست خۆش دەست خۆش پیرۆزە وەڵامەکە دروستە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە پاکێجێکە لەلایەن شۆ مارکێتی سلەیمانیەوە دابین کراوە ئەڕۆیتە ئەوێ بەپێی ئەو پاکێجەی بۆت دیاری کراوە کراوەتە دیاری بۆ تۆ تۆ سوودی لێ ببینە و بازاڕی کردنی خۆت بکە و کە بەپێی ئەو پاکێجەی بۆ تۆ دیاری کراوە هەمیشە دڵخۆش بی بەخت یاوەرێ بێ محەمەدمان لەگەڵم کاتت باش. کاتی تۆش باش. زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. مانگی ڕەمەزانت تۆش پیرۆز بێ خوشک یاخوا بەڕێز. زۆر سپاس دەست پێ بکەین ئامادەی؟ بەڵێ بەڵێ فەرموو. لە ڕێگەی تەلەفونەکەوە گوێ لە پرسیارەکە بگرە کە من بۆتە خوێنمەوە باشە؟ ان شاء اللە بەڵێ فەرموو. بەختێکی باش بۆ تۆ. بەکر مەرگەوەڕ بووە هۆی بەیەک نەبوونی کام دوو دڵدار؟ باشە مەم و زین، محەمەد و سێوێ، لەیل و مەجنون. با بێتە سەر شاشەکە بۆی ببینم ئێستا. زۆر باشە من بۆم خوێندیتەوە ئەتوانی؟ بەڵێ. ئێستا بیبینیت و پێم بڵێی بووە هۆی بۆ یەک نەبوونی کام دوو دڵدار؟ ئەوە هی لەیلا و مەجنونە. تۆ ئەڵێی لەیل و مەجنونە؟ بەڵێ بەڵێ. زۆر باشە کاتێ سا من وەری ئەگرم وەڵامەکەت بزانین دروستە یاخود نا. کاتەکەت تەواو بوو بەداخەوە وەڵامەکەت دروست نەبوو وەڵامە دروستەکە مەموزینە بەو هیوای کاتێکی تر بتوانی پەیوەندیەکە وەربگریتەوە و بەخت یاوەرێ بێ لە بڕگەی پرسیار و وەڵامین لەم بڕگەیە تکایە ئاگەدار بە دووبارەی ئەکەمەوە لە ڕێگەی تەلەفونەکەوە گوێ لە من بگرە بۆی سوود لە کاتەکەت وەربگری کێمان لەگەڵایە؟ ئەلۆ ئەلوەم کاتت باش هێلینمان لەگەڵایە؟ بەڵێ. ئەم شەو دووەمین پەیوەندیە کە هێلینە. ڕاست دەکەی وەڵا. خۆشحاڵم خۆشحاڵم بۆ هیوای بتانی وەڵامێکی دروستم بیتەوە. دەست پێ بکەین؟ دەست پێکەین بەڵێ. بەختێکی باش بۆ تۆ. زۆرانبازی و سێرک لەگەڵ شێردا کەی پەیدا بووە؟ کاتی فیرعەونەکان، کاتی ڕۆمانەکان، سەدەی 19. وڵی با بێتە سەر شاشە لای ئێمە هێشتا نەهاتووە. زۆر باشە بۆم خوێندیتەوە بۆ ئەوەی سوود لە کاتەکەت وەربگری. ئەتوانی یارمەتیمان بیت؟ سێ هەڵبژاردنە هەیە 30 چرکە کاتە هەیە ئەمە خۆی هاوکاریە بۆ ئێوە. کاتی کاتی فیرعەونەکان. تۆ ئەڵێی کاتی فیرعەونەکان و کاتیشت تەواو ئەبێت. ناتوانی کە بیگۆڕی وەڵامەکەت لەبەرئەوەی وەڵامەکەت دروست نەبوو وەڵامە دروستەکەش کاتی ڕۆمانەکانە بەو هیوای بتوانی لە کاتێکی ترا پەیوەندێکەت وەربگریتەوە بڕگەی دووەممان کۆتایی پێهێنا بەڵام بەجێتان نایەڵین وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە ئەچینە بڕگەی سێیەم. لە بڕگەی سێیەمەوە گەڕاینەوە لاتان، بڕگەی ناسینەوەی شیعر و گۆرانی. لەم بڕگەیە پێویستەکا کە تۆ لە ڕێگەی شیعر و گۆرانیەکانەوە دەنگی هونەرمەندەکە بناسیتەوە و بزانی هونەرمەندەکە کێیە. بزانین لەم بڕگەیەشا کێ ئەتوانێ وەڵامی دروستمان باتەوە ناوی هونەرمەندەکان بزانێت شیعرەکە بناسێتەوە. کێمان لەگەڵایە؟ ئارازمان لەگەڵای ئەم کاتەت باش؟ ئەم کاتەت باش بەڕێز باشی؟ زۆر سپاس من باشم ئێوە چۆنن؟ سەلامەت سپاس الحمدللە سپاس بەخوا سەلامەت. یاخوا هەمیشە باش بن یەکەم جارتە پەیوەندیەکە وەرەگری؟ بەڵێ یەکەم جارە بەڵێ. بەو هیوای کە بتوانی وەڵامێکی دروستمان بەیتەوە بەخت یاوەرە بێ. زۆر سپاس ان شاء دەست پێ اللە. بکەین؟ بەڵێ فەرموو. بەختێکی باش بۆ تۆ. ئای چەندە مەیلم لە گریانێکە دڵ و جەرگمی تیا بتوێتەوە. تەنیام و تەنیا کەس نییە باوەش بۆ ئەم ئازارەی من بگرێتەوە. بەڵێ. پێم بڵێ بە دەنگی کام هونەرمەندە تۆ گوێت لێ بووە؟ وەڵاهی. پێم بڵێ. نازانم پێشتر وەڵا. گوێت لێ بووە؟ هەست ئەکەی شعرەکە بناسیتەوە؟ سۆزان نییە سۆزان هونەرمەند سۆزان. زۆر باشە با پێکەوە گوێی لێ بگرین. بەڵێ توانی ناوی هونەرمەندەکەمان پێ بڵێ دەست خۆش پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە بڕی 50 دۆلارە بەو هیوای هەمیشە دڵخۆش بی وە سوود لە خەڵاتەکە ببینیت سەنگەرمان لەگەڵ ئەم کاتەت باش. شەو باش بەڕێز باشی؟ شەوی تۆ باش ئێوە چۆنن؟ زۆر سپاس سەرچاوان. یاخوا هەمیشە باش بن. بزانم ئەتوانی کە شعرەکە بناسیتەوە ناوی هونەرمەندەکەمان پێ بڵێی؟ دەست پێ بکەین؟ بەڵێ. بەختێکی باش بۆ تۆ. پێش سنگی تۆ زۆر سنگی تر چەپکە گوڵی تەزووی سووریان بۆ چنیوم. پێش ژوانی تۆ زۆر ژوانی تر ڕێگەی دووریان پێ بڕیوم. ناوی هونەرمەندەکەم پێ بڵێ، شیعرەکە ئەناسیتەوە یاخود نا؟ وەڵا نایناسم بەڕێز. ببورە ئەتوانم گوێم لە گۆرانیەکە بێ پێو بڵێم؟ شیعرەکە هەست ناکەی کە بیناسیتەوە کاتێک کە خوێنمەوە یاخود خۆت ئەیخوێنیتەوە؟ دڵنیام گوێت لێ بووە؟ نازانم ئێستا بە تەواوەتی زۆر باشە نایەتەوە یادم. گوێی لێ ئەگرین دواتر پێم بڵێ کێیە. باش سوپاس. فەرموو. پێش سنگی تۆ زۆر سنگی تر چەپکە گوڵی تەزووی سووریان بۆ چنیوم پێش ژوانی تۆ زۆر ژوانی تر ڕێگای دووریان پێ بڕیوم شاعرێک بووم گەرووی وشکم بە دوای قومێک ئاوا وێڵ بووم. بەڵێ گوێمان لەو دەنگە گرت. بەڵام پێشەوەی وەڵام بەمەوە ئەتوانم یەک پێشنیارە بکەم ئەگەر بەڵێ فەرموو ئاسایی بێ. فەرموو بەسەرچاو. ئەنی ئەگەر قسمەتە بوو وەڵامەکەم ڕاست بوو این بوو ئەتوانم خەڵاتەکان دانەیەکیان بۆ خۆم پێشنیار کەم چونکە هەمووی بۆ من گونجاو نیە. ئەتەوێ خەڵاتەکە چی بێ؟ ئەگەر بکرێ باشە من با پێم بڵێم مەرجێ فەرقی بوو. دەست خۆش وەڵامەکەت دروستە دروود بۆ ڕۆحی پاکی خاتوونی گەورە مەرزیە فەریقی خەڵاتەکەت چی بێ ئەتەوێ چی بێت خەڵاتەکەی تۆ؟ وەڵا ئەگەر 50 دۆلارەکە بێ زۆر زۆر باشترە سوپاستان ئەکەم. زۆر باشە پیرۆزە بڕی 50 دۆلار دیاریە بۆ تۆ بەو هیوای کە سوودی لێ ببینی هەمیشە دڵخۆش بی. زۆر سوپاس دەست نیوەش پیرۆز بێت هەموو کارمەندان زۆر سوپاس دەستان خۆش بێ ماڵاوا. زۆر زۆر سوپاس بۆ ئێوە ئامانجی ئێمە دڵخۆشکردنی ئێوەی بینەرە بەو هیوای کە سوود لە خەڵاتەکان وەربگرن ئەمێنینەوە لە بڕگەی سێیەمە بڕگەی ناسینەوەی شیعر و گۆرانی ڕازمان لەگەڵ ئەم کاتەت باش؟ ئەم کاتی تۆش باش. زۆر سوپاس تەندروستی چۆنە؟ باشم سوپاس. یاخوا هەمیشە باش بی. گوێ لە گۆرانی ئەگری ڕۆژانە؟ زۆر بەکەمی. زۆر بەکەمی. کام هونەرمەندە لای تۆ تایبەتە ڕۆژانە زۆرتر گوێ لە گۆرانەکەی ئەگریتەوە؟ زیاتر عەباس کەمەندی. هونەرمەندی گەورە عەباسی کەمەندی. زۆر باشە ئێستا شعرەکەت بۆ خوێنمەوە بزانم کە ئەیناسیتەوە یاخود نا. باشە گیان. فەرموو. لە بینین و لە لێکەوتن ئەترسن ئەترسن ئای لە خۆشویستن ئەترسن لێناگەڕێن وەک فەرهاد پەیمان ببەستن لە دەنگ و لە تۆی گوڵ ئەترسن. بە دەنگی کام هونەرمەندە تۆ گوێت لێ بووە؟ ئەیناسیتەوە یاخود نا؟ وەڵایی نای. بەڵێ؟ نایناسم. نایناسیتەوە؟ هەز ناکی گوێت لێ بووە؟ ئەی گەر گوێ لە گۆرانیەکە بگری ناسیتەوە؟ گیان گۆرانیەکە با گوێ لێ بگرم. کاتە هاوکاریت ئەکەین با گوێ لە گۆرانیەکە بگرین. زۆر باش. فەرموو. لە بینین و لە لێکەوتن ئەترسن ئەترسن ئای لە خۆشویستن ئەترسن ئەترسن ئای لە خۆشویستن ئەترسن لێ ناگەڕێن لێ ناگەڕێن وەکو فەرهاد پەیمان ببەستن هەی لە دەنگ کوای لە تۆوی گۆڵە ترسن لە دەنگ کوای بەڵێ لە تۆوی گوێت لێ بوو ئەیناسیتەوە؟ گیان بەڵێ گوێم لێی بوو. ئەیناسیتەوە کێیە؟ بەڵێ حەسەن دەرزی. بەڵێ دەست خۆش هونەرمەندی گەورە حەسەن دەرزی دەست خۆش وەڵامەکەت دروستە پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە بڕی 50 دۆلار بۆ هیوای کە سوود لە خەڵاتەکە وەربگریت بزانین بانومان لەگەڵم کاتت باش ئەم کاتەوە باش. زۆر سپاس تەندروستی چۆنە؟ زۆر سپاس من باشم تۆ چۆنی؟ منیش باشم مەگەر ئێوە باش بن. ئێستا باش بین. دەنگی تەلەفزیۆنەکەت کەمێکەکەیتەوە بە ئەرک نەبێت؟ فەرموو دەست پێ بکەین شعرەکە بخوێنمەوە خۆش دەیبینی لەسەر شاشە دواتر پێم بڵێ هونەرمەندەکە کێیە فەسڵی بەهارە گیان ئاوەنیە شینە عەشقی یارێکم چی بکەم خوێنی شیرینە سەرتای بەپای زێڕ بێ پڕدەشتی باژێر بێ هەمووی چاو بگێڕ بێ من هەر تۆم دەوێ تۆ. گوێت لێ بوو؟ هونەرمەندەکە ناناسیتەوە؟ دڵنیام گوێت لێ بووە؟ بیخوێنەرەوە شیعرەکە بزانم ئەیناسیتەوە؟ ناوی هونەرمەندێکم پێ بڵێ بزانم دروستە یاخود نا؟ هاوکاریتەکەم ئەگەر ئەو نەبوو. وەڵای من زۆر لەم بڕگەیە باشم زۆر حەزم لەم بڕگەیە بەس نازانم ئەوە دەی کەواتە ناوی هونەرمەندێکم پێ بڵێ ئەگەر وا نەبوو من هاوکاریتەکەم ئەڵێم بیگۆڕە. نازانم ئەگەر کات بۆم لێ بەی سپاس دەکەم کاتم خەریکە کۆتاییە. کاتەکە تەواو بۆ تەنها تۆ ناوێکم پێ بڵێ بزانم کە تۆ بیرت بۆ کام هونەرمەندە هاتێ. نەجمەدینی غوڵامی. نەخێر با گوێی لێ بگرین کەواتە پەلە مەکە. فەسڵی بەهارە گیانە ئەوەنیە شینە فەسڵی بەهارە گیانە ئەوەنیە شینە عەشقی یارێکم چی بکەم خوێنی شیرینە وەڵا خوێنی شیرینە و ئەمان دوو خاڵی شینە ئەی وەی سەرتای بە پای زێڕ بێ پڕ دەشتی باژێڕ بێ هەمووی چاو بگێڕ بێ من هەر تۆم دەوێت و ئەی وەی سەرتای بە پای زێو بێ. بەڵێ گوێت لێ بوو ئێستا ئەزانی کێیە؟ وەڵایی نازانم ئەو مەنتیقەی هەولێر و ئەوانەیە هەستەکەم یا حەسەن زیرەکە. کێیە؟ ناوەکەیم پێ بڵێ دووبارەی کەرەوە بە ئەرک نەبێ بە دڵنیایی ناوەکەم پێ بڵێ تکایە بە دڵنیایی ناوەکەم پێ بڵێ تۆ پێشتر سەر دوو ناو ناوەکە پێڵم ئێستا یەک دەقە خاتوون لێم بۆستی فەرموو کاتەکە تەواو بووە هاوکاریشمان کردی تکایە یەک ناوم پێ بڵێ بۆی بۆت وەربگرم. وەڵاهی نازانم حەسەن زیرەک نییە؟ تەواوە مەی گۆڕە دەست خۆش. پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە ژەمەخوانێکی بەربانگە بۆ خێزانێکی سێکەسی لە ڕۆتانە. بەو هیوای هەمیشە دڵخۆش بی بەخت یاوەرە بێ. بێگومان گوێمان لەم دەنگانە بووە لەم بەرهەمە تایبەتانە بووە هەمی هونەرمەندی گەورەن بەرهەمی جوانن ڕۆژانە ئێمە گوێیان لێگرین ئەگەر سەردەمەکەشی تێپەڕی بێ ئێمە لە هونەرا ڕۆژانە گوێیان لێ ئەگرینەوە بەو هیوایەی بزانین دوای ئەم پەیوەندیە بەخت یاوەرێ بێ یاخود نا کێمان لەگەڵایە؟ دڵسۆزم کاتت باش؟ کاتی تۆش باش. زۆر سپاس تەندروستی چۆنە؟ زۆر سپاس سپاس بۆ خوا زۆر باشی. یاخوا هەمیشە باش بن. بچینە لای شعرەکە؟ بەڵێ. بەختێکی باش بۆ تۆ. لێرەمە لە هەولێرێ دڵدارم لە هەولێرێ دووچاری جوانێک هاتم چەند دەکەم بۆم ناگیرێ لێرەمە لە هەولێرێ دڵدارم لە هەولێرێ. گوێت لێ بووە؟ محەممەد ئەحمەد ئەربیلی. محەمەد ئەحمەد ئەربیلی دەست خۆش پیرۆزە وەڵامەکە دروست بوو با پێکەوە گوێ لێ بگرین. با گوێ لێ بگرین. جاری جوانەک هاتم چەندەکەم بۆم ناگیرێ لێرەمە لە هەولێرێ دڵدارم لە هەولێرێ. بەڵێ توانی وەڵامێکی دروستمان باتەوە درود بۆ ڕۆحی پاکی هونەرمەندی گەورە و تۆش بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە پاکێجێکە لەلایەن جێرمان شۆ دابین کراوە ئەچیتە ئەوێ بەپێی ئەو پاکێجە بازاڕیکردن و پێداویستەکانی خۆت دابینەکەی لە بڕگەی سێیەماین، بڕگەی ناسینەوەی شیعر و گۆرانی، بزانین کێی ترە توانێ کە وەڵامی دروستمان باتەوە و شیعرەکان بناسێتەوە، دڵنیام ڕۆژانە گوێ لەو دەنگانە ئەگرین، زۆر باشە هاوکاران مەڵەن بۆ ئەمشەو ئەم بڕگەیە بەسە کۆتایی هاتووە، بەڵام سبەی شەو لە هەمان کاتا ئەگەڕێینەوە لاتان باسێکی ئۆتۆمبێلەکەتان بۆ کەمەوە بۆی کە کۆتایی پێ بێنین بە promo ی ئۆتۆمبێلەکە براندی شێریە جۆری ئاریزۆی شەشە بزوێنەری یەک point پێنجی turbo ی چوار پستۆنە، هێزی ئەسپ بە توانای 147 هێزی ئەسپە، بە دوو تایبەتمەندی جیاواز بەردەستە، light ی LED ە، cushion ی جلدە، بەسمەیە و توانای ئیشپێکردنی هەیە لە دوورەوە، شاشەی سەرەکی هەشت ئینجە و کامێرای دواوەی هەیە، بە دوو شێوازی لێخوڕین هەیە بە eco و sport. ئێوە ئەتوانن بۆ زانیاری زیاتر لەسەر ئەم ئۆتۆمبێلانە پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆنی 63 11. لە کۆتایی بەرنامەیە ئاماژە بە سپۆنسەرەکانی بەرنامە ئەکەم کە بە درێژایی بەرنامەکانمان تەواوی مانگی ڕەمەزان هەروەها هەر سێ شەوی جەژن سپۆنسەری بەرنامەی دیاری کورساتن جێرمان شۆ، ڕۆتانا، شێری، شۆ مارکێتی سلیمانی، بەلەنجە بوتیک بۆ دیزاین و ئامادەکردنی جلوبەرگە کوردیەکانم، هەروەها دورینی جلەکانم لەلایەن بەرگ دروی یاقوت. بەو هیوایەی ئەمشەوتان بە خۆشی تێپەڕانبێت و بەسەرتان بردبێ. سبەی شەو لە هەمان کاتا ئەگەڕێینەوە لاتان، شەوێکی شاد و ئارام بۆ ئێوە، ماڵئاوا.